بەردەم دادگای چۆمانە، زیانلێکەوتوانی بۆردومانی گوندی ئازادین لە باڵەکایەتی. هاتووین لێرە لەبەر دادگای چۆمان. هاتوون سکاڵا تۆمار بکەن دژی تورکیا بەهۆی بۆردومانکردنی لادێکانیان و لەناوبردنی ئاژەڵ و ڕەز و باخیان لە چەند ڕۆژی ڕابردوو. ئەگەرچی ئەمە یەکەمین بۆردومان نییە لە ناوچەکە، بەڵام لەسەر ئاستی هەرێمی کوردستان یەکەمین جارە لەلایەن زیانلێکەوتووانەوە سکاڵا دژی بۆردومانەکانی تورکیا تۆمار دەکرێت و داوای قەرەبوو دەکەن. لە ڕێکەوتی 22 ی یەکی 2021 کاژمێر دوو 45 دەقەی دوای نیوەڕۆ لە گوندی ئازادی کیکان تەنها 150 مەتر لە ڕێگای هامڵتۆنەوە دوورە خانوو شوێنی بەخێوکردنی مەڕوماڵات لەلایەن فڕۆکە جەنگیەکانی تورکیاوە بۆردومان کرا لە ئەنجامی ئەو بۆردومانە زەرەر و زیانێکی گەورەمان بەرکەوتووە بۆیە سکاڵا لە دژی کونسوڵخانەی تورکیا لە هەرێمی کوردستان و کوردستان تۆمار دەکەم، وێڕای کارەکەم داواکارم قەرەبووی ئەو زیانەم بکرێمەوە. لە ئەنجامی بۆردومانەکەدا 257 حەوت سەر مەڕ، 117 کاوڕ، 85 سەر بزن و 52 کاوڕ و 31 نێری و بە بەهای دە ملیۆن دیناری جۆ و ئالیک بایی پێنج ملیۆن دینار کەلوپەلی ماڵ و لەناوچوو لەناوچووە. هەروەها خانوو لە ئەنجامی بۆردومانەکەی وێران بووە لەسەر ڕووبەری هەزار مەتر دووجا دووجا بووە کە ئاسەواری نەماوە و عەساری بەخێوکردنی مەڕ و ماڵات لەسەر ڕووبەری 700 مەتر بووە هەروەها تەواوی ڕەز و باغەکەم لەناو چووە. بەڵێ ئەتوانی لێرە ئەو داوایە چونکە کراوە لەسەر لە ڕێ کونسوڵخانەی تورکیاوە ئەوان نوێنەریان بێت و لە دادگاکە چونکە مافەکە مافێکی کەسیە و ئەو شوێنەی کە لی ئەو شوێنەی کە ئەوەکەی لێکراوە قەزیەکەی لێ ڕووداوە دوور بووە لەو لەو لە ئەوانەی کە شوێنەکانی پەکەکە و ئەوانەی لێ بووە. بۆردومانەکانی ئەم دواییەی باڵەکایەتی لە نزیک گوندەکان بوون و ئەمنیەتی ناوچەکە لە ژێر پرسیاردایە، گەرچی ناوچەیەکی بازرگانی و کشتوکاڵی و گەشتیارییە. بێدەنگی حکومەتی هەرێمی کوردستانیش لە ئاست پاراستنی سەر و ماڵ و گیانی هاوڵاتیان هێندەی تر هاوڵاتیانی نیگەران کردووە، بە جۆرێک هاوڵاتیان بە بەرچاوی بەرپرسانەوە دەبنە قوربانی و زیانیان پێدەگات، کەچی وەک ئەوەی نەبایان دیبێ نەباران هیچ بەرپرسێک دەنگی لێنایات. ئێمە داوا پێمان وابوو پێویست بوو لەسەر حکومەتی هەرێمی کوردستان بە ڕسمی بانگێشتی قونسوڵی تورکیا بکاتن پێی بڵێتن کە تەزاوزکردن لۆ ناو سەنتەرەکان و لۆ شێواندنی ئاسایش و ئەمنیەتی ناو شار و دێهاتەکان بەڕاستی جێگای قبوڵکردن نییە بەڵام بەداخەوە ئەو هەڵوێستەمان نەدی. حکومەتی هەرێمی کوردستان ئەگەر نەتوانیت داکۆکی یان خاوەنداریەتی لە خاکی هەرێمی کوردستان بکا کە ئاسمانەکەی و خاکەکەشی واڵا کراوە بۆ هاتنە ناوەوەی دەوڵەتێکی وەکو تورکیا چۆن ئەتوانی کە دیفاع یان خاوەنداریەتی لە خەڵکی سڤیلە کا کە بینی ڕۆژانە لە ئەنجامی بۆردومانەکانی دەوڵەتی تورکیا بە بەرچاوی دام و دەزگاکانی حکومەتی هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستان و سەرۆکایەتی هەرێمەوە خەڵک ئەبیتە قوربانی. ساڵانە بە بیانووی لێدان لە بارەگاکانی پەکەکە، تورکیا ناوچە سنوورییەکانی باڵەکایەتی و برادۆست بۆردومان دەکات، بەو هۆیەشەوە ساڵی رابردوو لە سنووری برادۆست پێنج هاوڵاتی بریندار و دوو هاوڵاتی تریش کوژراون، ئەمە سەرەڕای زیانێکی زۆری ماڵی و مادی کە بەر هاوڵاتیان کەوتووە، تاوەکو ئێستاش هیچ هاوڵاتییەکی زیانلێکەوتوو قەرەبوو نەکراوەتەوە. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام. قەزای چۆمان لە دەڤەری باڵەکایەتی.